ماراسونێک بە سەرپەرشتی قوتابخانەی شۆیفاتی نێودەوڵەتی لە پارکی هەواری شاری سلێمانی. قوتابیەکان 4 کیلۆمەتر ڕایان کرد. ڕۆژێکی ناوازەمانە بوو لەگەڵ نزیکەی 200 قوتابی کە بەشداریان کردبوو. نزیکەی 10 قوتابخانە لەمەدا بەشداریان لەم چالاکەی هەواری شاردا کرد. ڕۆژێکی زۆر خۆش بوو. هەموومان زۆر دڵخۆشین بۆی کە بۆ کۆمەکی نەخۆشانی شێرپەنجە ئەنجامی دەدەین. یەکەم، دووەم و سێیەمی کوڕان و کچان لە گەورە و بچووک خەڵات کران. ئەوانەی کە براون گەورانی کۆر هەرمین، محەممەد، ئارۆ باقی. ئەوانەی کە براون گەورەی کچ شێواز، هیبا، ترێ. ئەوانەی کە براون کچی پشکۆل سەما عەبدوڵەتیف، سەما بوکای، زەری. ئەوانەی کە براون کوڕی پشکۆل یەحیا، ئەرمین، ئارام. ماراسۆنەکە بە بەشداری 8 قوتابخانەی نێودەوڵەتی و زیاتر لە 200 قوتابی بەڕێوە چوو. بۆ مەکتەبی پارسیان زاکرۆ دیارییەکەم توانیم پلەی یەکەم بەدەست بێنم لە بوتوڵەگەیە. 4000 مەتر، یعنی 4 کیلۆمەتر. هەر قوتابیەک بە بەخشینی 5000 دینار بەشدار بوو. من پلی یەکەمم بەدەست هێنا لە قوتابخانەی ناوەندی کچان. ئەم ماراسۆنە لەلایەن قوتابخانەی شۆیفاتەوە بۆ نەخۆشانی شێرپەنجە ڕێکخراوە. من زۆر دڵخۆشم کە پلی یەکەمم بەدەست هێناوە. ئەم چالاکیە بەشێکە لە بەشی بەرپرسی. ئەو پارەیە بۆ کۆمەکردنی توشبووانی شێرپەنجەیە لە نەخۆشخانەی هیوا. ئەم چالاکیا بەشێکە لە بەشی بەرپرسارەتی کۆمەڵایەتی لە نێو ڕێکخراوی ژیانی قوتابی لە سابیس. قوتابیان فێر دەکات بۆ ئەوەی ببنە هاوڵاتی بەرپرسیار لە ڕووی کۆمەڵایەتیەوە و سوودیان بۆ کۆمەڵگەکەیان هەبێت. ڕێکخراوی تەندروستی جیهانی هەر مانگێکی بۆ ڕووبەڕووبوونەوە و هۆشیاری جۆرێکی جیاوازی شێرپەنجە دیاری کردووە. ئەمڕۆ تایم لێرە بەشداری کەم بە یارمەتی هاوڕەکەم کە ئەر لە مەکتەبی سابیسە و ئەمڕۆ هاتم لێرە بووم باسێ هەم. دڵم زۆر خۆش بوو بۆی کە توانیم لە چەندی خەڵکی زۆر بەرمەوە. مانگی 11 تایبەتە بە ڕووبەڕووبوونەوەی شێرپەنجە لە جۆری سیەکان. ئەرکان علی، ڕووداو، سلێمانی.